بینەرانی کەناڵی میحراب بیلئەخاس خەڵکو خۆشەویستانی گەڕەکی مزگەوتی حەمەی حاجی ڕەشی بە ڕەحمەت بێ و لە خزمەت مامۆسا مووسای ئەم مامۆسای سفەتان بیرکەوت و ئایا دی بەخێر نەوەتەکان کە ئەهاد و تاری بۆ ئەداین هەموو مزگەوت پڕە بوو مامۆسا ئەمەنگا ئەم لەهجەی ئاگەر لێ پێدەرێتی باسی چی کرد باسی کەلەشێری کرد سلێمانی بە کەلەباب دێن کەلەشێر مامەساشی زاو کەرەباب کە دەیوو کەرەباب ئەوان پێدەکەن باسیشکەی جێڕایەوە باسی دووخان دووکەری زاننم لە دووکەرەکەی دەیگوت دووکەر دیسان بەوەش پێدەکەن دوا گوتم مامەسا خۆ توارەکەیان پێ خۆش نەبوو گوتی ئیسی بوو مامە گوتمەوە لەبەرەوەی ئەو قسانیان پێ سەیر بوو دەترسی مامەسا ویسفیژە وها بوو بێ مامەسا چوە مزگەوت پڕە بوو خزمی سلێمانی جەگە پێیان ناخۆش نەبێت تۆزێک تەعلیقمان هەمووی خۆشەویستە ڕێزیشمان بۆیان ئەو وەختیش زۆر تێکەڵاو نەبوون ئێشتا تێکەڵاو نوێ بوو ٩٥ بوو مامەسا ئیتر ئەو ئیختلاتە نەبوو ئەمە وتاری دابنە باوی مامۆسا فڵان و حار هەموومانی تر نیە بە مامۆسا و مەلا و خەڵک و ئەمە ئا بە دیار وتارە خۆشەکەی مامۆسای سۆ دانیشتین بەڵێ مامۆسای سۆ قشتی خۆشتریش دێ بڵێ پێم بزانم شتێکە تەیە بوو مانۆ گێڕە جەژنە نەمان وە لە بەرخاتری ئەو جێژنە و جەنابتان ئەوە چووینە بۆ خوێندن لە سوودان چووینە خەرتووم لەوێ قبولم نو هاتو ایمازستری دبای زو بگره مولو عراق هولیری حتا اجازه زو ورگرم چوی نگر برای چی آکری یعنی او همو مکتبی طیران من کرد تیاره نبو بو گرانو با دوبای با شارقه با مصر با حج او با قطریا نبو والله مش تلفون من بزيهج لمكتبة چي قلت من هر دماي زيك بو زو خبر من بده والله من قيشت موا دو ساعت بيناتو قلتي تارك هيا دو مقعدي بطالة ورن امن تشوم قيشت مي باش بو امن دو درچو امن درچو او فقيري او اكريكي او ما مستابر زهات گوتی والله لەلای ئەچی دیجیدە جا خۆشیەکەی لەوەی بگوتی بزنزە بزنس کلاس ئەمنیش نەمدەزانم بزنس چیە نەمزانی ئەمن باز خواخوام بوو زوو تەیارە هەبی وەڵام مامەستا چوومە مەتاری دانیشە و دانیشە ئینتیزاری ئەوم کرد کە ئەتا مەوعیدمان دێ ساعتە چی پێچوو وەڵام منیش گوتمە یەکە چی ئەرێ کەنجین مەوعیدە وای کرد گوتی ئەتو لۆ لێرە دانیشتی گوتم نۆ وتی دەبی بچیە شوێنە تایبەتیەکەی گوتم چیەوە گوتی ئیتو بزنزە وەڵا چوومە ژۆرێک کاکە خواردن ڕێزکرایە هەموو شتیان تایبەتە بزنس کلاس پێشەوەی یانی پێشەوەی تەیارێ وەڵا وەلحاسل لەوێن دەربووم بەڕێ کەتین سوار بووین هاتینە قاهیرە مسر هاتینە مسر غێر بە دوو تەیارەی دی ترانزێتە دیتم خەڵکەکی یەکجار زۆر خەڵکی کورد لە قاهیرەینە پێم سەیر بوو ئەوانە لە قاهیرەن بەس زانیم گوتم هەبی نەبی ئەوانە جەماعەتی عومڕەینە وەڵا طبعا بزنزا او كمان توابو اما لا بيشو بوين كهاتين شكون لا بزنس بو شربت ياندينا زريدي عند دا خواردن تايبت بو ايه والحاصل هندا كردي خو مان لا قاهره دي دا وان شاتن سوار بونو سواري تياري بوين هاتي نوا كهاتي نوا شكون اما لا بيشو بوين اما يكم كس هاتي نا خواري وسرمانغن لا بيش دوا بوو شەڕ و جووندان لە ناو مەتاڕی جوونیان بەیەکدا شەڕ ئەجا ئەوەکەی بجێرمەوە کە شەربەتەکە نیە
شربت چنینه او نه ځان له پرده کې دا دخن هندګ او هادیار بو او چې نو مومنینه و هي سیوی شربت سیوی ال دوری کیڅک با مشروبات دتی والله بو شر جوندان امنج باش بو ساکت پانتورم لبر بو زبو عمامم لبر نبو والله اورم داو گوتم کاکا صبرتان نبی نقول عمري هاتي نوا خواليتان قبول بك ان شاء الله اخ معقول انگو جوني بيك دي ددان امل نقصان ابم كابرا تو مزان امني ديد بو گوتي كاكا لو تو تعيبنيا گوت نو گوت هر وادك برداغ عرق يانو دهنا جاكر بجبو مي زربوا شي قوم ماما سما لا يوسف الشافعي وتيلو توسعي مني على بيشو هر جار جار مني هر وعدك برداغ عرق يعني والله الراس روخهم سران دو قلت الحمد لله زبو عمامه الحمد لله